چۆمان سڵاو لێ بێ و بەیانیت باش دەنگدان بۆ ڕیفراندۆم لە پارێزگای هەڵەبجا چۆن بەڕێوە ئەچێ هەروەها دەنگدەران تاوەکو ئێستا هیچ گیر و گرفتێکیان هەیە لە چۆنێتی بەڕێوەچوونی پرۆسەکەەوە یاخود دۆزینەوەی ناوەکانیان لە بنکەکانی دەنگدان بەڵێم کاتە باش لە ئارام کاتە بینرانی کێنێن باش دیارە ئێمە لە کاژمێر حەوتەوە سەردانی بنکەکانی دەنگدانمان کردووە ئەمڕۆ 27 بنکەی دەنگدان لە پارێزگەدا پارێزگای هەڵەبجەدا هەیە 104 وێستگەی دەنگدان لە بنکەکانی دەنگداندا کراونەتەوە ئەگەرچی بەیانی بەیانی زوو کاژمێر حەوت دەنگدانی تایبەت لە کۆمیسیۆنی باڵا و باڵا هەڵبژاردنەکان و ڕاپرسی لە ئۆفیسی پارێزگای هەڵەبجە دەستی پێکرد بۆ ڕاگەیاندنکاران و بۆ ڕۆژنامەنووسان و ئەو دەنگە تایبەتانەی کە لە سنووری بابڵەی کۆمیسیۆندا بوون دەنگدانەکە دەستی پێکرد و لە ئێستادا ئەو سنووقەی کە دەنگی لێدرا بابڵێن کەپس کراوەوە لە کۆمیسیۆن ماوەتەوە من لە هێشێک لە بنکەکانی دەنگدانم کە ئەمە بنکەی بورهانی حاجی محەممەد قوتابخانەیەکە کە لێرە دەنگی تیا دەدرێت و بەشێک لە هاوڵاتیان لە دەرەوە ئەوەن کە بابڵێن بە دوای ناوەکانیاندا دەگەڕێن یانی واتە تا ئێستا کەمترین هاوڵاتی لێرە هاتوونەتە ژوورەوە بۆ دەنگدانی بابڵێن دەنگدان لە ڕیفراندۆم بەڵام بەشێکی زۆر هاوڵاتیان لە دەرەوەن کە بە دوای دەنگەکانیاندا دەگەڕێن وەکو ئێمە ئەمڕۆ لێرەین ینی پێم بڵێ کاگرزگارە ئەمڕۆ ئێوە لێرە چۆن هاتوون دەنگبن یا دیارە تیمەکانی هاتوچۆ لێرەن ینی بۆی کە ڕۆماڵی بابڵێن لێرە ئەمنەتی هاوڵاتیان پارێزراوە بێت تیمەکان وەکو دەبرێ ئاسایشە پۆلیسە هەرێک لە هاتوچۆیە کە لێرە ئەمڕۆ ئامادەن ئەو بەڕۆبەری گشتی هاتوچۆی پارێزگای هەڵەبجە کاک فازیل زۆر سوپاس ئەگەر پێم بڵێ کە ئیجراتەکانی هاتوچۆ لە پارێزگای هەڵەبجەکە ئەمڕۆ دەنگدانی تابەتە چۆنەوە زۆر ئاسایی و ئێمە واژباتێکی خۆمان دابەش کردووە بەسەر بنکەکان و مروریش لە هەموو شوێنەکان هەیە لە ناو شاریش منداە هیچ کێشەیەکمان نییە لەخوا بە زیاوێ باش ئیشەکانە ڕاتەوە دۆسپاس کاکفازیل بەڕۆبەری بەڕۆیەتی گشتی هاتوچۆی پارێزگای هەڵەبجە ئەگەر هاوکارم بتوانێت لێرە بیسپۆڕێنە بەشێک لە هاوڵاتیانەی کە دێن لێرە دەنگ دەدەن ئەمە دەرگای ناوەندەکەیە کە بورکانی حاجی محەممەدە لێرە هاوڵاتیان دێن بۆ دەنگدان کە بەشێکی زۆری هاوڵاتان لە دەرەوە بەڵام بەشێکی کەم تا ئێستاوەی کە تێبینی دەکرێت دەچنە ناو وڵەکانی بابڵێن دەنگدانەوە بەڵام تا ئێستا چاوەڕوان دەکرێت کە پێشبینیەکە هاوڵاتیەکی زۆر سەردانی ئەم بنکەیە چکە ناوەندێکە ناوەندیشی گشتیەکە شەخامە سەرێکەکەی پارێزگای هەڵەبجەدا بەڵام سەردانی چەند بنکەیەکی ترمان کرد بەڵام چەند هاوڵاتیشی کەم سەردانی ئەو بنکانیان کردو بە هۆی کە هەندێک ناوەند هەیەکە تا ئێستا بەڕوونی لە لای هاوڵاتیان ئەوە نەکراوە بەڵام ئێمە لە بەردەمن کۆمیسیۆنی باڵای هەڵبژاردنەکاندا بینیمان کە ژمارەیەکی زۆر هاوڵاتی هاتبوون کە بە دوای گەڕانی ناوەکانیدا بوون کە لە ناو بنکەکانیاندا ناویان نەبووە بەڵام وەکو تێبینی دەکرێت لێرە ئێمە لە برهانی حاجی محەممەدی قوتابخانەیەکە و تا ئێستا بەشێوەیەکی ئاسایی هاوڵاتیان دەنگی خۆیان تیادا دەدەن ئەم قوتابخانەیە پارێزگاری هەڵەبجە لێرە قامێت و پارێزگاری هەڵەبجە لێرە بە شێوەیەکی ئاسایی لێرەن و دەنگی خۆیان دەدەن و بڕیارە چەند ساتێکی تر کۆنگرە ڕۆژنامەنووسی بەسێ بەڵێ سوپاس بۆ پێم دێرمان چۆمان عوسمان کە ڕاستەوخۆ لە پارێزگای هەڵەبجەوە لەگەڵ نابوو